بە بایکۆتکردنی دراما و کاڵای تورکی کۆتایی بە ژنکوشتن دەێنین وەک هەموو لایەک ئاگادارە ڕژێمی دەوڵەتی تورکیا چاوی بڕێتە تەواوی کوردستان بە بەردەوام بە هەموو شێوەیەکە داگیرکاری سەر بە هەموو بەشەکانی کوردستانی بەڕێوە دەبا. داگیرکاری هێرشە دڕندانەکانی بۆ سەر ڕۆژئاوای کوردستان ئەنجامدانی زۆرترین کۆمەڵکوژی لەناو خەڵکی مەدەنیدا بە بەکارهێنانی چەکی کیمیاوی بریندارکردنی بە هەزارەها کەس کۆچبەربوونی بە سەدان هەزار کەس و ڕووی داگیرکاری دڕندەی دەوڵەتی تورکیا ئاشکرا کردووە. پێویستە بەردەوام بن هەتا تەواوی ئابووری تورکیا بە ڕەگ و ڕیشە هەڵدەکەنن. بەم شێوەیە دەتوانین کۆتایی بە شەڕکوشتن بێنین. دەبێت بەردەوام بی ئەوەمان لەبیر بێ بەکڕینی ژمارە فیشەکێکی تر زیاد دەکات بۆ کوشتنی ڕۆڵەیەکی کورد بە هۆشاریەوە کە هەبوونی شەڕ بەواتای دژاوارکردنی توندوتیژی و کۆمەڵایەتی زیادبوونی توندوتیژی لەسەر ژنان بە هەمان شێوە دەبێت لە ئێمەی ژنان بە هەموو شێوەیەک دراما و بەرهەمی هونەری تورکی بە بایکۆت بکەین لە پێناو ڕێگە و شەڕکردنی کەلتوری تورکی سڕینەوەی کەلتوری کوردی لە ڕوویەکی ترەوە کە زیادبوونی توندوتیژی لەسەر ژنان و پەروەردەکردنی مناڵەکانمان لەسەر بنەمایەکی توندوتیژی لە ڕێگەی دراما تورکیەکانەوە هەر بۆیە داوا لە هەموو ژنان دەکەین بەرپرسیارەتی لە بەرامبەر خۆمان داوەک خۆمان بەهەست بە پرسیارەتی و نەتەوایەتی بەهەستی بەرپرسیاران و ویژدانیان و ئەخلاقانەوە لە پێناو بن و هەموو جۆرە ژن کوشتن و بە هەموو جۆرێکی شەڕ پێویستە بەردەوام بێ لە بایکۆتکردنی کاڵا و درامای تورکی لە چالاکی جەماوەری نەتەوایەتی و دیموکراتی ژناندا چالاکی بەشدار بن و نابۆ کڕینی کاڵای تورکی نابۆ خزمەتکردنی کەلتوری تورکی نابۆ کۆمەڵکوژی نابۆ ئاشتەواوی ئازادی بەڵێ بۆ ئاشتەواوی ئازادی دیموکراسی بەڵێ بۆ ئاشتەواوی کۆمەڵایەتی و یەکێتی نەتەوایەتی و بژی تێکۆشانی شۆڕشی کوردستان.